Jan li nava welat hejmareke pasportan li Rêveberiya Pasportên Hewlêrê temam bûne, xudanên wan naçin pasportên xwe wergirin. Çima naçin? Ji Rênas Elî dipirsim, ew dizane. Belê Rênas. ئیمان، جگە لەوەی کە لە ڕابردوودا گرفتەوە بوو وەکو پێویست ناتوانرا خەڵک پاسپۆرت دەربکات، زۆر جاریش هاوڵاتیان گلەییان دەکرد، بەڵام ئەم جارە بەڕێوەبەرایەتیەکانی پاسپۆرت گلەیی دەکەن لەوەی کە هاوڵاتیان نایەن پاسپۆرتەکانیان وەربگرنەوە. ژمارەیەکی زۆر هی ساڵانی ڕابردوو، هی ئەمساڵ، هی ساڵی ڕابردووش پاسپۆرت لە بەڕێوەبەرایەتیەکانی پاسپۆرت بە تایبەت لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی هەولێر ماوەتەوە و هاوڵاتیان نایەن پاسپۆرتەکانیان وەربگرن. لەسەر بۆ هاوڵاتیان نایەن پاسپۆرتەکانیان وەربگرن و ڕێکارەکان چین؟ من بەڕێوبەری پاسپۆرتی پارێزگای هەولێرم لەگەڵدایە، عەمید ئارام بورهان. جەنابی عەمید سڵاوت لێبێ و سوپاست دەکەم بۆ ئەم دەرفەتە. گەر بێیتە ئێرە مەمنون ئەبم بپرسم لە کەیەوە هاوڵاتیان نەهاتوون پاسپۆرتەکانیان وەربگرنەوە و ژمارەکە چۆنە؟ بەڵێ نێزیکەی 2000 3887 جەوازمان لەلایە پاسەپۆرت کە ساڵانی 2020 و 19 و 18 و 17 ە لامان کۆبیتەوە کە خەڵکانێک هەیە پەلەی لەمە دەکەن کە جەوازەکان زوو وەرگرنەوە بەڵام سەردانمان ناکەن بۆ وەرگرتنەوەی فە لە ڕێگای کەناڵە بەڕێزەکەتان داوا دەکەین لەو هاوڵاتیانە کە ئەو پاسەپۆرتانەیان لای مەماوە بێن وەرگرنەوە بە زووترین کات. باش هیچ ڕێکارێک هەیە بۆ هاوڵاتیانەی کە پاسپۆرتەکانیان وەرناگرنەوە هیچ ڕێکارێکی یاسایی یاخود داواکارییەک بۆ ئەوان کە بێن پاسپۆرت وەربگرنەوە؟ هیچ ڕێکارێک نییە بەڕاستی بەرامبەریان بیکەین لەبەرئەوەی هەر هاوڵاتی خۆمانن ئیحتیمالە کێشەیەکی هەیە یان کاتەکەی بۆ ڕێک نەکەتیە بێ وەرگریتەوە تەنها بۆ خۆی خراپە لەبەر ئەوەی ماوەکەی لەسەر حسابە بەڵێ. هیچ پاسپۆرتێکتان هەیە دەتان هێنابێ هاوڵاتی نەهاتبێ وەریگرێتەوە و بەسەر چووبێ کاتەکەی؟ بەڵێ هەیتمان کاتەکی دوور و درێژ بووە کە ماوەی هەشت ساڵی بەسەرشدا چووە و کاتەکەی بەسەردا چووە هەتا ئێستا وەری نەگرتەوە. بەڵێ. جەنابی عەمید، ڕێکارەکانی دەرهێنانی پاسپۆرت یاخود ئەو ئاسانکاریانەی کە ئێوە کردووتانە ئێستا چییە لە بەڕێوەبەرایەتیەکەتان؟ بەڕاستی لەگەر دەستپێکی ساڵی نوێ ئێمە لە باڵەخانەی نوێی بەڕێوەبەرایەتی پاسەپۆرتی هەولێر دەستبەکار بووین کە زۆر ئاسانکاریەکی یەکجار کرا لە بۆ هاوڵاتیان لە ڕووی هۆڵی پێشوازی هاوڵاتیان و وەرگرتنەوەی پاسەپۆرت ڕێکارەکانش ڕۆتینمان کەم کردیتەوە لەگە بینای نوێ لەبەرئەوەی جێگامان فرەوانترە، هۆڵەکانمان گەورەترە، شوێنی دانیشتنی هاوڵاتیانمان هەیە، زۆر لە ڕێکارەکانشمان کەم کردیتەوە وەکو کەمکردنەوەی ڕۆتین. باشە دەمەوێ ئەو پرسیارەش بکەم هیچ کەسێک هەبووە لەلای ئێوە پاسپۆرت دەربهێنێ یاخۆد گرفتی هیچ گرفتێکی پاسپۆرت ئێستا هەیە لە بەڕێوەبەرایەتیەکەی ئێوە کاتێک کەسێک بیەوێ پاسپۆرتێک دەربهێنێ گەر خەڵکی هەرێمی کوردستان بێ؟ هیچ گرفتی نیە نەخێر هەر هاوڵاتیەک سەردانمان بکاتن کە دانشتوی سنوری شاری هەولێر بیتن دەتانی خاوەن پاسەپۆرتی عێراقی بیتن. باش ڕێکارەکانی ڕێگری کردن لە ڤایرۆسی کۆرۆنا ئێوە چۆن لە بەڕێوەبەرایەتەکەتان تەسبیتتان ئێمە کرد؟ لە سەرەتای کە ڤایرۆسی کۆرۆنا بڵاو بووە لە هەموو جیهان بە تایبەتیش لە هەرێمی کوردستان ئێمە لە سەرەتاوە هەر ڕێکاری خۆپارێزیمان جێبەجێ کردووە بە پێی ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی و وەزارەتی ناوخۆ. تا ئێستاش هەر بەردەوامین وەکو دەستەوانە و کەمامە و معقیمات. باش ڕۆژان چەند کەس سەردانی ئێوە دەکەن بۆ دەرهێنانی پاسپۆرت؟ بەڵێ ئێمە چار نووسینگەمان هەیە، نووسینگەی یەک لە ناو بەرێوەبەرایەتیە، نووسینگەی دوو لە ڕێگای مەسیفیە کە لە تەنیشت سناعەیە، زائیدەن نووسینگەی سێمان هەیە سۆران، نووسینگەی چارش کۆیە. بە مەجموع هەفتانە هەفتانە نزیکەی 1500 تا 1700 هاوڵاتی سەردانمان دەکەن بۆ بەدەستهینانی جەوازی عێراقی. لەوەش دەرهینانە، نوێکردنەوەیە، پەرپووتمان هەیە، تەڕ بووە یان لاپەڕەکەی دڕایە. ڕێکارەکانیش زۆر ئاسان بووینە. ئەوەی نوێ دەکاتەوە یان پاساپۆرتی نوێ دەردەینیتن نێزیکەی 48 کاتژمێری پێدەچیتن لە ڕۆژی پەنجەمۆرکردنی ئەگەر هیچ کێشەیەکی تەکنیکیمان نەبیتن لەگەڵ شەبەکەی بەغدایێ خلال 48 ساعەتی تانی وەرگریتەوە سایدەکشمان هەیە www.hawlerpassport.com دەتانی لەو سایدەی لە ماڵەوە سەیر بکاتن ناوی سیانی خۆی داخڵ دەکا لەگەڵ موالیدی خۆی پێی دەرێتن جەوازەکەی تەواو بوو یان تەواو نەبووە کە ئەوەش ئاسانکاریەکە بۆ هاوڵاتیان بۆ وەرگرتنەوەی جەوازی. سپاست دەکەم عەمید ئارام بورهان بەڕێوەبەری پاسپۆرتی پارێزگای هەولێر سپاس کە لەگەڵمان بووی سپاس بۆ دەرفەتە ئیمان. وەکو بەڕێوبەری پاسپۆرتیش ئاماژەی پێکرد، هی ساڵەکانی 2017، 18، 19، 20 هێشتا ماونەتەوە لە بەڕێوبەرایەتی پاسەپۆرتی هەولێر، ژمارەکەیان زیاترە لە 3000، بۆیە داوا لە هاوڵاتیان دەکەن بێن پاسپۆرتەکانیان وەرگرنەوە، هەندێک پاسپۆرتیش هەیە بەسەر چووە تا ئێستا هاوڵاتیان نەهاتوون وەریگرنەوە. ڕێناس عەلی جە هەولێرێ دەست خۆش بن ڕێناس.